بڕیار بوو ئەمڕۆ چوارشەمبە کاتژمێر 11:30 لە بەیانی پەرلەمانی عێراق کۆبوونەوەی خۆی ئەنجام بدا. دوو بڕگەی لە خۆ گرتبوو دانیشتنەکان. بڕگەی یەکەم هەڵبژاردنی سەرۆککۆماری عێراق، بڕگەی دووەم دەستنیشانکردنی ئەندامانی لیژنە میشەییەکانی پەرلەمانی عێراق بوو. بڕگەی یەکەم بەهۆی ناکۆکی لایەنە سیاسییەکانەوە نەتوانرا ئەنجام بدرێت و ڕێژەی یاسایی بۆ هەڵبژاردنی سەرۆککۆماری عێراق کە 220 پەرلەمانتارە لەلایەن کوتلەی سەدری و بارزانی و حەلبوسی کۆ نەکرایەوە و نەیانتوانی هەڵبژاردنەکە ئەنجام بدەن. لەلایەکی ترەوە لایەنە شیعەکانی چوارچێوەی هەماهەنگی لە ماڵی هادی عامری سەرۆکی کوتلەی فەتح کۆبوونەوە. پاش ئەوەی کاتەکە تێپەڕ بوو دڵنیا بوونەوە کە نیسابی یاسایی کۆ نەبووەتەوە بۆ هەڵبژاردنی سەرۆککۆماری عێراق، نوێژێکی با کۆمەڵیان کرد و ماڵەکەیان جێهێشت. هەرچەندە پێشتری ڕایگەیاندبوو کە 140 ئەندام پەرلەمانیان هەیە بۆ ئەوەی بەشداری کۆبوونەوەکە نەکات و کۆبوونەوەکە شکست پێبێنێت. پاش ئەمە ئێستا بارزانی و سەدر و حەلبوسی کەوتوونەتە ناو مەزەقێکی سیاسیەوە. دابڕاو لەلایەن سیاسیەکان ناتوانن پەرلەمانتار کۆبکەنەوە بۆ ئەوەی دۆخەکە تێپەڕێنن. بەهۆی سووربوونەکانی پێشوویان و پێداگرتنیان لە بڕیارەکان و بیرووڕای خۆیان، ئێستا بە ئاسانی ناتوانن پاشگەز ببنەوە و بچنەوە بۆ بەرەی سازانی نیشتیمانی. لە کۆتاییشدا یەکێتی نیشتیمانی کوردستان لە بەرژەوەندیەتی ئەم دانیشتنانە بەڕێوە نەچێت، چونکە ئەگەر دانیشتنەکان بەڕێوە بچێت و کوتلەی سەدری بتوانن 220 پەرلەمانتار کۆ بکەنەوە، ئەوە بە ئاسانی ڕێبەر ئەحمەد بارزانی کاندیدی پارتی دیموکراتی کوردستان دەکەنە سەرۆککۆماری عێراق و کاندیدەکەی یەکێتی نابێتە سەرۆککۆماری عێراق. یەکێتی جگەلەوەی پۆستەکانی کوردستانی بەرامبەر بە پارتی لەدەستداوە. پۆستەکەی بەغداشی لەدەستدا ئەو کاتە یەکێتی هیچ پۆستێکی نە لە عێراق نە لە کوردستاندا بۆ نامێنێتەوە. لە بەرامبەر ئەم پێداگریانەی پارتی بۆ وەرگرتنی پۆستی سەرۆککۆماری عێراق، یەکێتیەکان و خەڵکی چاوەڕوانەکە بافڵ تاڵەبانی بۆ مانگی دە یان لە هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی کوردستانە تۆڵە لە پارتی دیموکراتی کوردستان بکاتەوە و پێگری بکات لەسەر وەرگرتنی یەکێک لە پۆستە تەنفیزیەکانی هەرێمی کوردستان. پارتی دیموکراتی کوردستان لە ماوەی ڕابردوو زۆر ئازاری یەکێتیان داوە بەوەی دەیڵێن پۆستەکە شایانی یەکێتی نییە، پێشتر نەیتوانیوە باش بەڕێوەی بەرێو، ئێستش کورسیەکانیان کەم بووەتەوە و پێویست ناکات پۆستیانە بێ. پارتی دیموکراتی کوردستان کە ژمارەی کورسیەکانی زیاترە وەکو یێزی یەکەمی کوردستان خۆی نمایشەکە، هەروەها دەڵێت من لە بەغدا بم، باشتر ئەو پۆستە لە یەکێتی بەڕێوە بم. ئەمەش بافڵ تاڵەبانی تووڕە و نیگەران کردووە و چاوەڕوانەکرێت لە داهاتوودا تۆڵەی زیاتر لە پارتی دیموکراتی کوردستان بکاتەوە. ئەگەر بێت و خەڵکانی ناو حیزبەکەی هاودەست و هەماهەنگی بن، پارتی لەم گەمەیەدا سەرکەوتوو نابێت بەسەر بافڵ تاڵەبانیدا. بەڵام کێشەکانی بافڵ تاڵەبانی ئەوەیە کە پێشتری یەکێتی لە ناوکرۆکی خۆیدا لەگەڵ پارتی خەڵکانێکی هەبووە، پەیوەندیان نەبووە، بۆیە یەکێتی لە ڕابردوودا پێش کۆنگرێی چوار نەیتوانیوە بەرامبەر بە پارتی دیموکراتی کوردستان بوەستێتەوە. هەمیشە ملکەچی بڕیارەکانی پارتی بووە و پارتی وەکو براگەورە یەکێتی ئاراستە کردووە. لە دوای کۆنگرێی چواری یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئەم جۆرە لە سیاسەت کۆتایی هات و ئێستا دوو حیزب لە ململانێدان.